لە شاری سلێمانی کێبەرکەکانی پاڵاوتنی بالی یانەکانی باکووری عێراق بۆ ئاستی بی دەستی پێکردو یانەیەکیش کشایەوە بە بەشداری هەر یەک لە یانەکانی چەمچەماڵ و تەقتەق و هێرش و نینەوە کێبەرکەکانی خولەکە لە شاری سلێمانی و لە هۆڵی یانەکانی سلێمانی و پێشمەرگەی سلێمانی دەستی پێکرد ئەمە پاڵاوتنە ئەم پاڵاوتنە پێکاتووە لە تیپی یانەی نایەبی پێڵێ نایەبی بە چوار کۆمەڵەمانەیە کۆمەڵەی کوردستان و باکوور کە لە شاری سلێمانی لێرە لە یانەی وەرزشی پێشمەرگە و یانەی وەرزشی سلێمانی ئەنجامە دێت پێکاتە بوو لە پێنج لی بەداخەوە یانەی وەرزشی ئەکات نەهات چوار کۆمەڵەمان هەیە دوو کۆمەڵەش لە کەربەلایە کۆمەڵەیەکیش لە بەغایە لەمانە هەر کۆمەڵەیەک دوو تیپ سەرەکەوێت بۆ قۆناغی داهاتوو ئەبن بە هەرژیانە لەو هەرژانێش دوانیان سەرەکەوێت بۆ ممتازی ئەلف لە دەستپێکی پاڵەوانێتیەکەدا دوو یاری ئەنجام درا لە یەکەم یاریدایانەی هێرش دوای ڕکابەریەکی بەهێز و لە یاریەکی زۆر قورسدا بە سێ کۆمەڵە بەرامبەر بە دوو کۆمەڵە لە نەی نەوایی بردەوە لە یاری دووەمیشدا هەردوو یانەی تەختەق و چەمچەماڵ و ڕووبەڕووی یەک بوونەوە دوای یاریەکی تاگلایانە بۆ کوڕانی تەختەق توانیان بە سێ کۆمەڵی بێ بەرامبەر یاریەکە بە سوودی خۆیان یەکلایی بکەنەوە دەستان خۆش بی هۆکارەکەی یەکەم نەبوونی تەمرین و تەنها دوو ڕۆژ تەدیمان کردووە لە بەرۆی ئەی نادیەکەمان بەڕاستی بڕیاری بەشداریکردنی نەدابوو بەو دوسێ ڕۆژە ئەخیری بڕیاری بەشداریکردنماندا بە هۆی نەبوونی بودجە بەڕاستی تەأسیرێکی زۆی لەسەر ئێمە بوو دوایی گۆڕینی قەرارەکانی ئیتیحادی عێراقی زارێک دێگۆ لە هەولێرە زارێک دێگۆ لە بەغدا زارێک دێگۆ لە سلێمانی یعنی قەلەقی یاریزانەکان و تیپەکەمان بەڕاستی وای لێکردی کە دەست بە تەدیب نەکەین سەبەبی ئەوە بووکە دوو شەوتی کە هاتە سەرمان لە شەوتی پێنجە بردمانەوە شاڵا سەر دەکەوین لە قۆناغی بەغدا تیپمان باشتر دەبی ئەگەر بێ و تەدیبمان هەبی منافەزەی زۆرۆی فەریقکانی دیکە دەکەین شاڵە پێشدەست پێکردنی پاڵەوانیتیەکە ژیانەی ئەکادی شاری هەولێر لە خولەکە بەهۆی بیاری زانیەوە کشانەوەی خۆی ڕاگەیاند بڕیارە لە ڕکابەریەکانی هەر ناوچەیەکی پاڵەوانێتیەکە لەسەر ئاستی عێراق دوویانە سەرکەوێت بۆ قۆناخی کۆتایی کە بڕیارە کێبڕکێکانی لە شاری بەغدا بڕێوە بچێت و لە کۆتاییشدا دوویانە سەر دەکەوێت بۆ ئاستی ئەلفی خولی نابی بالە یانەکانی عێراق هەردەڵا محەممەد کەناڵی ئاسمانی پەیام سلەیمانی